بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵا و ڕایسڵاوێکی دووبارە سەرنشتە ڕادەکێشم بۆ لێکدانەوەی هەواڵی ئەمڕۆ. ئازیزان هەروەک ئاگادارن دەوری دووهەمی تەحریمەکانی ئەمریکا بۆ سەر ئێران ئەمڕۆ یەکشەممە 13 ئابان دەستی پێکردووە. سەبارەت بەم هەواڵە تاوتوێکردنی زیاتری ئاسەوارەکانی ئەم سیاسەتە هاوڕێی حەسەن شەمسیمان دعوت کردووە تا سەبارەت بەم بابەتە چەند پرسیارێکی لەگەڵ بخەینە ڕوو. هاوڕێی حەسەن سەرەتا بەخێر بێن و زۆر سپاس کە داوەتی ئەمەتان قبول کرد. زۆر سپاس بۆ ئێوە سڵاو ڕێزم هەیە بۆ بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵەش. زۆر سپاس. هاوڕێی حەسەن، ئەمڕۆ یەکشەممە قۆناغی دووهەم تەحریمەکانی ئەمریکا لەسەر ئێران دەستی پێکردووە. بەکردەوە دەرهێنانی ئەم سیاسەتە لە ژیان و گوزەرانی خەڵک چه کاریگەریەکی ئەبێت؟ بەداخەوە بە پێچەوانەی ئەم پروپەگەندانەی کە ئەمریکاش و جمهوری ئیسلامیش دەیکات کە گۆیە ئەم تەحریمانە تەأسیراتێکی وای لەسەر ژیانی خەڵک نابێت و دەتوانین ئەم دەورەیە تێپەڕێنین وانییە و ئەوەی کە واقعیە تا ئێستاش بووە لە دەوری پێشتریشدا دیومانە گەمارۆکان هەرچی گەمارۆی ئابوورییە نەک هەر لە ئێران بەڵکو لە هەر وڵاتێکی دیکەش تەسیری ڕاستەوخۆی لەسەر ژیانی خەڵکی کرێکار زەحمەتکێش داناوە لە دەرەجەی ئەوڵدا و بۆیە ئەم گەمارۆیانەش تەبیعیە کە هەر کەس هێندێک لە سیاسەتی ئیقتیسادی دنیای ئەمڕۆ بزانێ و یا لە مەکانیزمی ئەسەن علمی ئیقتیساد بزانێ بزانێ کە تەبیعیە ناکرێ ئەم گەمارۆیانە گەمارۆیەک لەسەر وڵاتێک کە تەنیا داهاتی یعنی ئەکسەرێتی دانەوە لە سەدی داهاتەکەی تەک مەحسوولێ و لەسەر نەفت دامەزراوە بتوانێ بڵێ کە ئەدعا بکا کە ئەم گەمارۆیانە تەئسیری ئاوای نابێت. بۆیە ئەم گەمارۆیانەی ئێستا حەتا پێش ئەوە کە داش سەفێندرە هەر بە پروپاگەندەکەی و بە تەبلیغاتێک کە کرابووی تەئسیری دانا سەر وەزعیەتی بازاری ئێران دیمان کە لە چەند مانگی رابردوودا قیمەتی دۆلار زۆر چۆک سەرێ ئەرزەکانی دیکەشە لە قیمەتی تمان زۆر باشکە و هەروەها دیمان کە شت گران بوو دیمان کە شرکتەکان یەکە یەک کارخانەکان داخران و بێکاری زۆرتر بوو. ئەمەیەکە ناکرێ بڵێن کە وەزعیەتی ئەم تەحریمانە دەتوانێت بێ تەئسیر بێ. هەر ئێستا خۆتان دەزانن کە مەسەلەی نەفت بن هەنارکردنی نەفت پەیوەندی مستەقیمی هەیە لەگەڵ ئەم ئارتباتاتی بانکی، یعنی بەبێ ئەوە کە ئارتباتاتی بانکی بەرقەرار بێ هەناردەکردنی نەفت و ئاوبوبەکەی و هێنانەوەی پارە و یا حەتا خەرجکردنی پارە لە شوێنی دیکەش پارەی نەفتە شوێنی دیکەش ممکن نییە و ئەمە هەر ئێستا سیستمی جیهانی بانکی یعنی مەسەلەن سویفت کە سیستمی ناوەندێکی بانکی جیهانیە داوای کردووە لە هەموو بانکەکانی ئەوروپایی و هەتا جیهانی کە پەیوەندی خۆیان لەگەڵ بانکەکانی ئێران بەستن و بانکی ناوەندی ئێرانیان تەحریم کردووە. ئەمە بە مەعنای ئەوەیە کە مشکلاتێکی یەکجار زۆر لە پەرتی ئابووری جمهوری ئیسلامیدا دروست دەبێت. هەر ئێستا تا ئێستاش یعنی هێشتا دەستی پێ نەکردووە سوێنێک کە دەست پێ دەکا بەڵام تا ئێستا زۆری لە کارخانەکان کە بیانی بوون شرکتەکان تەعتیل بوون زۆری یەک لە کارخانەکانی ناوخۆی ئێرانیش هەروەها زیاتر لە جارانیش تەعتیل بوون. لەم ماوەیەدا هەناردەکردنی نەفت بە میزانی 1 میلیۆن بۆشکە لە ڕۆژدا هاتە خوارێ، یعنی هێشتا تەحریمەکانی لەسەر کەرتی نەفت بەتەواوی تەحریمی دەوری ئەوڵ نەدەگرتەوە. ئەم تەحریمی دەوری ئەوڵ لە ئاستێکی زۆر نزمدا بوو و بەشێک لە زات و نازم ئالومینیۆم و ئەو شتانەی گرتەوە کە زۆر تەحریمێکی خۆب نەبوو. بەڵام ئەوە واقعەیە کە هەر ئێستا ئەم
تحریمانه که هشتا اجراج نبود تأثیری دانه و هر دوین تسلیم که یکی خبر بزارکان خودی نیو ایرانه جمهوری اسلامیه تقالی و تبیجی سازمانی خوراک و بداشتی ایران رای گیان که 2800 قلم درمان قیمتی چوت سره و 14000 رقم کرسی پیوندیار لگل درمان و بداشت گرام بویا بیکاری زورتر رویداوه ده هر دبیر یکی به کارخانه کنی ایران که کارخانه که پیوندیه و درست سازی و قطع سازی ولی که نامه درسته با وزیری کار داله لماوی دا او خریکه به هوی تأثیراتی تحریم کان و تحریمونی کارخانه کان 450000 کلیه کار خریکن بیکارده من دو بیو فکریان بکنم توایا مدافعه هر وکو دزانین ام تحریمانه زور تأثیراتی خرابی لسر خلچی تقیل و هجار ده بیو لسر کلیکاران ده بیو و دبی خلق تعریف نیا غیری و که مبارزه بکن و باشتر بونی جیانی لرگای لابردنی جمهوری اسلامی بله هار حسن دوینی شما خامنه لکوره که ببونه سیزده ابان و رکن خست بو باسی لو کرد که تشدید کرنوی ام تحریمانه ابیت هوکاری سربخوی سیاسی و عبوری زیاتری ایران و با قنزنج من تواو عبید. هر وها هر رشی لوانه کرد که باس لا سازش اکن. ام قسانه خامنه ای چند لراستی نزیک نو چون لیکی ادنوا؟ لراستی دا پروپاگندانه که خامنه ای کردی خوی لخوی دا نشانه ضعف بود. خوی لخوی دا تناقضه بود. دقل او هلویسته که بیشتر گرد بویان. طبیعیه که خامنه ای لیر دا اشاره با کرد که لفظانه دا که امریکا قدرتی کم بوده و راسته که لچاو مثلا 10 سال 20 سال و پیش قدرتی امریکا که هیجمونی بسر دنیا دا کم بوده بلا هم تاوجه که دگراه بسر خودی جمهوری اسلامی که ایم قدرت ما زیادی کلو ما دروه که هیچ کس با حتی بخوشی هم باوری پی نکن ما صفصقه که لقصکان دا باست که قدرت جمهوری اسلامی لچی دا زیادی کردو او دو مخالی که خامنه ای بوی باز کردن لقدرت زیاد بونی قدرت جمهوری اسلامی دا باز لوده که اما ام روحیه یعنی ام عبوریانه و وضعیتی که استایم همانه و قلوستانه ایمه همانه بوته هوی وکه روحیه استقلال طلبی گنجان نکر لی ایران بلکو لولاتانی دورو بریش بسیار تستر هر کس وضعیتی ایران و وضعیتی ام دولتانی که او نیوی لیده با جوانانی افغانستان و پاکستان و سوریه و عراق و یمن و اوانا اگر بکیه اولگوی جیانی گنجان در ایران ایتر معلومه که تو چنده لفکری خلق دا هی و چنده لفکری جیانی اقتصادی و عبوری و جیانی برجواندی خلق دا هی و معلومه که جیانی خلچ افغانستان و یا جوانانی پاکستانی سوری اوانا لچه حالک دا هی که تو آواتی و بسازی لوان دخوازی بو جوانانی ایران یعن قدرت لو داده بینه که گویا به تعداد یعنی به هزاران به سیجی نردوه به کرشگوانی خوی بو کربلا که معلومه به چه وضعیت چه اما چه تأثیری چی هی لا جیانی خلق دا چه تأثیری چی هی لا لجیاتی وکا باز لو بکا که اما خریکین کار تولید دکن خریچین چرخ اقتصاد وره دخن خریچین جیانی خلق سازمان دادین لجیاتی اوانه خریک سروت و سامانی ام جامعه بو شر روحی پروری جوانان دا کردویتی و یا بو راه به معیه های میلیونی لبو کربلا و
خرافاتی مذهبی دا خلاصه کرده و یا نه تو این عصری قرن 21 دولة عصری انفرماسیونی تکنیکی دا نه تو این خلق فریب دا ولی راز دکا خامنه ای راز دکا که جماروکان به خازنجیان تواده بید چون که به خازنجی رژیم تواده بینیم چون که تا استا ایم دزدانیم که هیچ دولتی به گمارو نروخه و به گمارو عبوری نروخه بلا بنمای اقتصادی و صنعتی و هرواها جیانی خلق تیک داد لدوری پیش برجام داد دوری تحریم مکانی پیش برجام داد دیچ من که به دوردانوی او به اصلاح قول اخوان دوردانوی تحریم مکان چندها میلیارد دلار دزی و فساد کرال الان سکار و دستانی رژیم و دیت من که کسانی که وکو بابکی زنجانی چون کاری کرد و وکو دلالی هم به میلیارد دلار دزی کرد و هم به میلیارد دلاری شگان ده کار و دستان و فرماندهانی سپای پاسداران اول لو لحاظه و اری هر وکو خمینی به شری 8 ساله ایرانی را که میلیون ها انسانی که در کجرا و وسیعتی یعنی ایرانی 50 سال و کتی شر نعمتا طبیعی خامنه ایج بله که عبوری نعمتا و دتوانی بیتا فرصت با ایمه دتوانی بیتا هوی او که ایمه خود کفا بین لحالک دا ایمه اگر مخایسه بکن توابی اولا تانی که گماروی عبوری علی سر بوا تا استا نتنیا خود کفانه بون بلکو جیانی چی فوق العاده سخت و شواریشان پی پراندو اوه یکا هم قصانی خامنه و راستی نتوانی فری و خلق فری دا صفصتی سرمین بری ملاکان بله هار حسن لناو هیئتی حاکمی امریکا و هروها لبینی امریکا و یکیت اروپا لسر ام تحریمانه جیاوازی هیا آیا ام جیاوازی کاریگری ابید لسر برای بردنی ام سیاست امریکا؟ دیار جیاوازی هی بلام مسئله اقتصاد و هژمونی اقتصادی لدنیا تقصیه اول دکار طبیعی که عبوری اولاتانه بطبیع اولاتانی اروپایی خو دیار زلهیز اقتصادی بلام لبربرکانی و که برکیر لگل اقتصادی امریکا در نتوانن دوام بینن منتها تا استا اوانش کشتی چی وای نکرد یعنی ولاتانی یکیتی اروپاش که گویا دیانوی برجام حفظ بکن و رای بگرن اوانش غیر از بدا خوابون یکی سوک و حسان هیچی دیگه هن نکتو برست یعنی هول اوی که هول بدن شرکت هایگ تعاملیان بدن که اگر چون ایرانو کاریان کردو ضرر من بون لبری اوه دتوانین خرابوی آن کینوا، او با یعنی با اخلاق هیچ شرکتی دارن نشود و هیچ شرکتی که خانه نکرده و هر وقت دیت من شرکت‌های جوری اروپایی و کوفلوکس واگن و کوپیس آ یا شرکت خودروسازی که جوری و توتال که شرکتی که نفتی عظیم قراردادی 5 میلیارد دلاری خویل گل ایران هلوشان نوا حتی بانک کانی چین بقصی خودی جوری بازرگانی ایران اسکر اولادی باسی کرد کتی بانک کانی چینیش حاضرین دگل تجاری ایرانی استا هیچ معامله یک بکن اوه نشانه اوه یکا تأثیری که اوان نبه یعنی مثلا اوه یکا اوان هیچ کاری نکن و شرکت های سرمایه نو نتویی انچن ملیتی نتوانن قازانجو برجواندی خویان بسنوا با قازانجو برجواندی سیاسی دولتانی اروپایی گویا پیش او که کاری بکنه رو که اشارم پیکر پیش او که تحریم کانیش تحمیل ببه اوان حتما داره لیران کوایا اوی که دولتان دیکن دولتانی اروپایی هر اوی که تأصفه که هاکزاین نشان داوا بلان کردوکانی جمهوری اسلامیش ری خوش دکا بو وکا ولاتانی اروپاییش و ولاتانی دیکا راشکاوانه تر
خو بدزنا ولا قول قرارك داكر دو يعني داعي بجمهور اسلامي وتبعيت لام تحريم عنك امريكا راي جياندوا واغا داري كان امره يكشما شوراي نگهبان وتبيجي شوراي نگهبان الرجيم راي جهانك ام لايحه که دولت داویتی و مجلسیش تصویبی کردو لرابطه دا گل مبارسه دا گل مبارسه دا گل تأمینی مالی تروریزم شورای نگهبان ردی کردو توا یعنی مبارزه نابی بکا جمهوری اسلامی دا گل تأمینی مالی تروریزم و دبی تأمینی مالی جریاناتی وکو حزب الله کدلی همو امكاناتي ايما للجمهوري الاسلامي ودي ويا حوسي كان ويا جرياناتي ديكي اسلامي لا منطقه دا معناها ويا كجمهوري اسلامي دستي دبي عواله بي بو يار مكيداني ام جريانات تيرورستيه ويا هوش بو خوي دتواني بهانه يك بدات دست ولاتاني ديكا بو اوكا او كارين كان ويا دتواني بهانه يك بدات دست امريكا و ولاتی چی وکو اسرائیل که فشاری زورتر بینن بایان که اوتا ایو دلن دبی تحریم که تحریم نکره جمهوری اسلامی بلام لو لاو او لایحه مبارزه دگل تأمین مالی تروریزم رد کاتوا که او بخوی دیاره یچگ لچوار لایحه او لایحه یچگ لچوار لایحه بو که شرطی برقراری شرطی برجام بو یعنی شرطی بلاتانی اروپایی بو با جمهوری اسلامی که دبی مادام اما اجازه نمانه به تحریم نمانه به برجام کوتاهی پی بی دبی توش او شرطانه برای و بری و جمهوری اسلامی که چوار لایحه مهم بود که چگلوان او بود که امر را دیان کرد دو تو ما بخوید تو آنی تأثیری منفی دارنیه لسر خودی ام جمعیانه بله هارو حسن بیگمان هر وقت خودتان باستان کرد تشید کرنوی ام تحریمانه باری گرانی بسر کمالانی بشمینه تو بطای بچینی کری کرده اشکتا و لم بارو دوخنه همواره دا کمالگا چون اکرید بگش همو ام سیاست دج انسانی دا بچه تا و لراستی دا خلچی کری کرد رحمت کش سالهای ماهیتی جمهوری اسلامی ناسی و سالهای که خبات دکن لدجی جمهوری اسلامی و خبات دکن بو جیانی کی آسایی انسانی بو خویان که جمهوری اسلامی دی منع کردون و نک هر خلطی کرا کار و زحمت کش بلکو چینو تو جکانی دی که کمالگاشر و جیانی بجمینت لاوانی حق خوراو معلمانی زحمت کش پرستاران همو چینو تو جکانی دی که لاس جر حاکمیتی جمهوری اسلامی دا جیانیان توشی بجمینتی بو و تا استان بو خباتیان کردو و اما بتای بدلا منجی دیمای پارکا بفرانباری پارکا و دبینید که قناقی چی دی که لخبات و تکوشانی جماوری خلکی ایران لدجی جمهوری اسلامی هاتو تا آراوا خباتا ديالا تحريم مكان ديون دي بتحريم مكان شلون يا براسي چونك حتى يعني وضعيه اقتصادي ايراني او وضعيه خرابي يعني بحرانا اقتصادي يعني قيك ايران تشي و اوزر ديون دي بتحريم مكان ونيه وكو دياتر مربوطه بالساختار اقتصادي جمهور اسلامي وروها بحران اقتصادي جهاني سرمایه داری توایا ام خباتی که خلق دستی پی کردو مطمئنن دوی بردوان به دریجه پیدا بکه لعاستی که بریتر وسیعتر و لعاستی که رکتراتر و سازمان دراتر و گرد زانین خلق به میلیونیش دیان جار و صد چند جار هاتون کاری خباتیان کردو هاتون رجان تسر شقه مکان الان بدا خبه به هوی نارک خرابون و به هوی نبونی استراتیجی چی رون و به هوی نبونی ریبرایتی چی رادیکال و شرجر و چپ
نتوانی و خباتەکەیان درێژە پێ بدەن ئەم خەباتەی کراوە ئەتصابهایەکی زۆر وسیعی کرێکاری بەڵێوەچووە وەکو ئەتصابی کامیۆنداران و رانندەکانی کامیۆن وەکو ئەتصابی رانندەکانی قەتار و هەروەها ئەتصابی شرکتە مهمانەی وەکو هەفتەپە هێبکۆ و شرکتەکان دیکە ئەمانە وەزنێکی زۆر گەورەیان هەیە بەڵام بەداخەوە بەهۆی ڕێکخراو نەبوون بەهۆی نەبوونی ڕەهبەریەکی هەروەک کوتم بە ئەزموون و ڕێکخراو بەوە ئستراتێژیەکی چەپ و رادیکاڵ ئەم ئێترازاتە کۆ نەبووتەوە ئەم ئێترازاتە نەیتوانیوە بە ئەنجام بگات دەبێت هەوڵ بدرێ بە هەموو لایەک هەوڵ بدەین کە ئەم کەلتوکوڕیانەی سەڕی خەباتی خەڵکی کرێکار و زەحمەتکێش لابچێ و بتوانن جمهوری ئیسلامیە کە بەڕاستی لەسەر هیچ ئەساسێک نییە غەیرز بڵاوبوونی خەباتی خەڵکی کرێکار و زەحمەتکێش کە ماوەتەوە دەبێت ئەم کەلتوکوڕیان بەرتەرەف بێت و جمهوری ئیسلامی تەنها ئەو حکوومەت نییە کە بتوانێت لە مقابل شەپۆلی ئێترازی خەڵکی کرێکار و زەحمەتکێشدا دەوام بێت. بەڵێ، هاوڕێ حەسەن شەمسی، زۆر سپاس بۆ بەشداریتان. زۆر سپاس بۆ ئێوەش. بینەرانی عزیز، زۆر سپاس بە ئێوەش تا ئێستا لەگەڵمان بوون. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان.